سلطان لبیر. زن عثمانم توب نیستم پشکش دکم سرتا سردار کن. سررای رایگریگانی بابل طالبانی لاهورچیخ جنگی و برهم صالح کوبونه او. گرجیتون دیج لنوان برهم صالح و لاهورچیخ جنگی درست بو. یچتی هزیکی گورا لکلگی غازی کورمورجه گیرده کن. خوبا طالبانی نسنگی کتابت لبالخانی مکتبی سیاسی یچتی لحولی دکاته و. قلب جاردم بو سالک دو دخریتو. تنیا واجوی سروک حزبکان ماوا. سررای رایگریگانی بابل طالبانی لاهورچیخ جنگی و برهم صالح کوبونه او. گرچه تون دیج لنوان برهم صالح و لاهورچیخ جنگی درست بو. سررای رایگریگانی بابل طالبانی سروکی یچتی نیشتیمانی لاهورچیخ جنگی و برهم صالح سروک کوماری عراق لشاری بغدا کوبونه او ان کردوا. با پیوزانیارانی تایبت دستوار کوتوا. کوبونه او که لاهورچیخ جنگی و برهم صالح لدروی ناوچی سوز بوا. لشاری بغدا و ماوی کاتجمیری کی خایندوا. هر با پیزانیاری کن با هوی اوی باول طالبانی رای گری کردوا کوبنه و کهان بردو تا دروی نوچه سوز دور دا چاوی میدیا کنو انجام دانی هیچ پروتوکول ایک بو کوبنه و که انجام دراوا بوار اوشی زانی و کوبنه و که زیادر لسرداوی برهم صالح بو لکوبنه و کش دا گرجی لنوانیان دروز بوا و پی لاهورچیخ جنگی گلی یکی زوری لسر و کمار کردوا لسر بی غلوستی لبرانبر او کارانی برانبر لاهورچیخ جنگی کراوا. یچتی هزیکی گورا لکلگی غازی کورمورجه گیر دکر. یچتی نشتیمانی کردستان هزیکی گوری لکلگی غازی سروشچی کورمور لنزیک شاروچکی چمچمال جه گیر کرد. با پیل زنیاریانی لسر چاویکی اگه دارو دراو ببوار لدو روژی رابردو دو دوی انجامدانی دو هرش موشکی با سر کلگی غازی سروشچی کورمور. یچتی هزیکی گوری لدورو بری کلگکا جه گیر کردوا. هر با پی زنیار یکن هزکا دو فوجی تایبتی سر به هزکانی لیوی آلتونیو هزکانی دجا تیروری سر به یچیتی بونو چکی قروسیان پی بو بریارو هزانه لو نوچانه بمین نوا حوکات سرچاوی که اگدر بو باراش کرای کرد یچیتی ترسی هیا هزی تر دست بسر کلگه نوتیکانی کورمور بگرد با یو هزانه روانه و نوچهی کردوا تا آماده باش بن بو هر روداوی که نخواز رو. قبا طالبانی نوسنگی تایبەت لە باڵەخانەی مکتبی سیاسی یەچێتی لە هەولێر دەکاتەوە. با پێو زانیاریانەی تایبەت دەستبوار کەوتووە. قبا طالبانی جێگری سەرۆکی حکومەتی هەرێم نوسنگی تایبەت لە باڵەخانەی مکتبی سیاسی یەچێتی دەکاتەوە. با پێی زانیاریەکانی بوار ئامانجی قبا طالبانی لە کردنەوەی ئەم نوسنگەیە بۆ ئەوەیە هەفتەی ڕۆژێک لەوێ داوام بکات بۆ بینینی کادیرانی یەچێتی لە سنووری هەولێر. قبا طالبانی لە نوسنگەکەی ڕۆژانی پێنجشەمە لە باڵەخانەی مکتبی سیاسی یەچێتی دەوام دەکاتو کادیران و بەرپرسانی یەچێتی دەبینێت. بە پێی زانیاریەکانی بوار ئەم هەنگاوەی قوبا طالبانی بۆ زیاتر کۆنترۆڵکردنی ڕێکخستنەکانی یەچێتیە و دەیەوێت لە ڕێگەی بینینی کادیرانی یەچێتی لە تەواوی شار و شارۆچکەکان کۆنترۆڵی زیاتری حیزبەکەی بکات. هەڵبژاردن بۆ ساڵێک دوا دەخرێت و تەنیا واژووی سەرۆک حیزبەکان ماوە. دواخستنی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان تەنیا واژووی سەرۆک حیزبەکانی ماوە. بە پێی کۆنووسێکیش هەڵبژاردن بۆ ساڵێک دوا دەخرێت. بە پێو زانیاریانەی تایبەت دەستبوار کەوتووە لە دوو ڕۆژی ڕابردوودا نوێنەری مەکتەب و دەستگای ژووری هەڵبژاردنەکانی حیزبەکان کۆبوونەوەیان لە سەرۆکایەتی هەرێمی کوردستان کردووە. نوێنەری مەکتەب و دەستگا و ژووری هەڵبژاردنەکانی سەرجەم حیزبەکان تاوتوەی پرسی دواخستنی هەڵبژاردن و هەموارکردنەوەی یاساکەی کاراکردنی کۆمیسیۆنیان کردووە. نوێنەری لایەنە سیاسیەکان کە سەرجەمیان بەشدار بوون لەسەرەوە ڕێککەوتن کە هەڵبژاردن بۆ ماوەی یەک ساڵ دوا بخرێت. ئەمە جگە لە ڕێککەوتن لەسەر هەموارکردنەوەی یاسای هەڵبژاردن و کردنی بە سیستەمی فڕەبازنەیی. تۆپ نیوزم پێشکەشکردن کاتێکی خۆش.